بە ناوی خوای گەورە و میهرەبان. مامۆستایانی بەڕێز، قوتابیانی خۆشەویست، ئامادەبووانی هێژا، پیرۆزبایی دەستپێکی ساڵی نوێی خوێندن لە ئێوەی خۆشەویست دەکەم و هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم. خۆشحاڵم کە لێرەین لەگەڵ ئێوە بۆ کردنەوەی ئەم قوتابخانە نوێیە کە بە شێوەیەکی زۆر جوان و سەردەمیانە کراوە. بیرمە 2 ساڵ پێش ئێستا کە هاتین بۆ سەردانی ئەو زیانانەی بەهۆی لافاو بە گوندی کوری و ئەم قوتابخانەی ئێوە کەوتبوون، هاتینە سەردانی ئەم شوێنە. ئەو وەختە گەنجێک هات بۆ لای من و من وامزانی داوای هاوکاری بۆ خێزانەکەی دەکات، بەڵام داوای کرد، گوتی دەمانەوێ قوتابخانەیەکمان بۆ دروست بکەن. ئێمە هەر لەو وەختە داوامان کرد بۆ ئەوەی بتوانین ئەو قوتابخانەیە دروست بکەین. داوامان لە کەرتی تایبەت کرد و بە سوپاسەوە ئەو وەختە کاک شێخ فاخر شێخ تەیب ئەم ئەرکەی گرتە ئەستۆ و داواکەی قبوڵ کرد و ئەم قوتابخانەی دروست کرد. لێرەوە جێی خۆیەتی من سوپاسی کاک شێخ فاخر و گروپەکانی قەیوان بکەم کە ئەمە چەندین قوتابخانەیە پێشکەشی قوتابیە خۆشەویستەکانی کوردستان دەکەن. زۆر زۆر سوپاس، هیوادارم نمونەتان زۆر بێت. بۆ ئێمە، بۆ قوتابیە خۆشەویستەکان، بۆ کوردستان، پەروەردە و خوێندن سیمای داهاتووی وڵاتەکەمان پێشان دەدەن. بۆیە گرنگیەکی زۆر بە خوێندن و بە پەروەردەی نەوەی نوێ و بۆ داهاتووی کوردستانش دەدەین. لێرە دەبینین کە قوتابیە خۆشەویستەکان کە دێنە ئێرە نەک تەنیا فێری خوێندن دەبن، بەڵکو فێری پەروەردەش دەبن. دەمانەوێ بە باشترین شێوە خوێندن و پەروەردە لە کوردستان بەرەو پێشەوە ببەین، بۆ ئەوەی قوتابیەکانی خۆشەویستمان بتوانن ئەو بەهرانەی کە هەیانە بۆ بەرژەوەندی و پێشخستنی وڵاتەکەیان بەکاربێنن و ئەوەی وا فێربن وڵاتەکەیان خۆش بوێ، ژینگەی جوانی کوردستان بپارێزن و ئەوەی قەدر و قیمەتی زەحمەتی پێشمەرگە و ئەوانەی خۆیان ماندوو کردووە و ئەم کوردستانیان بۆ دروست کردوین بە بیریان بێتەوە و قەدریان بزانن و پارێزگاری لێ بکەن. لێرە جێخۆیەتی من سوپاسێکی تایبەتی وەزیری پەروەردە کاک دکتۆر ئالان و هەموو ستاف و کارمەند و فەرمانبەرانی وەزارەت و کەرتی پەروەردە بدەم کە خۆیان زۆر ماندوو کردووە لەوەی کە بە باشترین شێوە خزمەتی قوتابیە خۆشەویستەکان بکەن. دەزانم کە کەم و کورتی زۆر بووە، بەڵام لەو ماوەیە هەوڵی زۆر جددی دراوە بۆ ئەوەی چاکسازی لە کەرتی پەروەردەدا بکرێ و شتی زۆر باشیش کراون. دەزانم شتی هەڵە زۆر هەبووە و بۆ ئەوەی کە ئەم هەڵانە ڕاست بکرێنەوە کاری جددی کراوە، بەڵام دیسانیش ئێمە لە وەزێکی ئاساییدا نەبووین. زۆر کێشە و گرفت بۆ خەڵکی کوردستان دروست کراون، بەڵام زاڵ بووین بەسەر ئەو کێشە و گرفتانەدا و ئەو ماندووبوونی ئەم مامۆستایانەی کە بەردەوام بوون لە خزمەتکردن و وانەوتنەوە بە قوتابیان و بە کەرتی پەروەردە جێی شانازی و پێزانینی هەموو لایەکمانە. من سوپاسێکی بێپایانم بۆ خۆڕاگری مامۆستایان هەیە کە هەمیشە هەموو هەوڵێکیان داوە قوتابیە خۆشەویستەکانی ئێمە پێبگەینن و نەیەڵن کەرتی پەروەردە دوا بکەوێ یان پەکی خوێندن بکەوێ. هەمان دەزانین لەوانەیە زۆر فشار بخرێنە سەر هەرێمی کوردستان بۆ ئەوەی ئەزمونەکەی ئێمە دوچاری شکست ببێت یان بەرەو پێشەوە نەچێت. یەکێک لە هۆکارەکانی بەرەو پێشچوونی وڵاتەکە ئەمەیە کە نەوەی داهاتووی ئێمە باشتر بێت، خوێندنی باشتر، پەروەردەی باشتر، بتوانێت وڵاتێکی باشتر و خۆشترمان بۆ ئاوەدان بکە. بۆیە ناوێ بە هیچ شێوەیەک ئێمە بکەوینە ژێر فشاری هیچ لایەنێک کە خوا نەخواستە نەیەڵین کەرتی پەروەردە یان خوێندن بەردەوام بێت. من زۆر زۆر سوپاسی ئەو مامۆستا بەڕێزانە دەکەم کە دەزانم لە ڕووی مادیەوە، مالیەوە چەند لەوانە تووشی گرفت بووبن، بەڵام ئەوەی ئێمە پێمان بکرێ لە حکوومەت هەرێم هەموو هەوڵێک دەدەین بۆ ئەوەی کە ئەم قەیرانە و ئەم وەزعە نالەبارەی کە ئێستا هەیە تێپەڕێت. بەتەماین سەردانی بەغدا بکەین بۆ ئەوەی. بە شێوەیەکی ئاشتیانە هەوڵی چارەسەرکردنی کێشە و گرفتەکانمان بدەین. پشوودرێژی ئێمە مانای لاوازی هەرێمی کوردستان نییە، بەڵکو خەمخۆری ئێمەیە بۆ ئەوەی نەیەڵین کێشە و گرفتەکان بە ئاقارێکی تردا برێن و دەمانەوێ بە شێوەیەکی ئاشتیانە کێشەکانمان چارەسەر بکەین و هەموو شایستە دارایەکانی خەڵکی کوردستان و مافە دەستوریەکانی خەڵکی کوردستان دەستەبەر بکەین. دەمانەوێت سەردانی لایەنە سیاسیەکان بکەین وای بزانین بۆچی وەڵامی چاکەی خەڵکی کوردستان بەو شێوە دەدرێتەوە. کاتێک کە خەڵکی کوردستان باوەشیان بۆ هەموو خەڵکی عێراق کردەوە، چاومان لەوەیە کە ئێستا هەموو خەڵکی عێراقیش بەرگری لە ماف و شایستەکانی خەڵکی کوردستان بکات. دەمانەوێت بزانین کە لەبەرچی ئەو سیاسەتی برسیکردنی هەرێمی کوردستان دەگرێتە بەر. ئێمە پێمان وایە سەرکەوتنی کوردستان سەرکەوتنی هەموو عێراقە، بوژانەوەی ئابووری کوردستان بوژانەوەی ئابووری هەموو عێراقە. لێرەدا هەندێک کێشە و گرفت هەن. ئێمە پێشتر لە سەردانەکانماندا زۆر ڕێککەوتنی باشمان لەگەڵ بەڕێز سەرۆک وەزیران ئەنجامدا و ئەو ڕێککەوتنانە پێمان وابووە دەبنە هۆکارێک بۆ سەقامگیری زیاتری عێراق و پێشخستنی وڵاتەکەمان، بەڵام بەداخەوە ڕێگریان لێکرا، نەیان هێشت ئەو ڕێککەوتنانەی ئێمە لەگەڵ سەرۆک وەزیران کەونە واری جێبەجێکردن. بەڵام ئێمە داکۆکی لەسەر ئەوە دەکەینەوە کە جارێکی تریش ڕێگەی چارەسەر بدۆزینەوە. بۆیە لە سەردانەکانمان بۆ بەغدا هەموو هەوڵێک دەدەین بە شێوەیەکی ئاشتیانە چارەسەری کێشە و گرفتەکان بکەین بۆ ئەوەی بەشێک لەو مافەی کە مامۆستایانیش دەگرێتەوە ئەوەش بێتە دی و ئینشاءاللە بەبێ ئەوەی کە خەمی مووچە و بژێوی ژیانی خۆیان بێ بەردەوام بن لە پەروەردەکردنی گەنج و قوتابیە خۆشەویستەکانمان. من جارێکی تر سوپاسی هەمووتان دەکەم و هیوادارم سەرکەوتوو بن، تەندروست بن، کوردستانیشمان هەر ئاوەدان بێت. پیرۆزبایتان لێ دەکەم جارێکی تر.